یەکێکی تر لە ئەسبابەکان و هۆکارەکانی دوو زمانی خۆشەویستەکانم نەفامی. خەڵکانێک هەیە نەفامن نازانن چەند گوناحە دوو زمانی کردن، نازانن یەکێکە لە گەورەترین کەبائیرەکان، نازانن لە ڕۆژی قیامەتا تۆ هەرچی کردەوەت هەیە پوچەڵ ئەبێتەوە و ئەبی بە موفلس، بە مایە پوچ و ئەخرێیتە ناو ئاگری جەهەنمەوە، چونکە کردەوە چاکەکانت هەمووی ئەدرێ بەوانەی کە زوڵمت لێیان کردووە. ئاخر ناکرێ برا بەڕێزەکانم تۆ لەم دونیایە هەرچی هاتوێتە زمانتا وتوێتت لە ڕۆژی قیامەتیشا نوێژەکەت و ڕۆژۆکەت و حەجەکەت و عومرەکەت و هەموویت بۆ حەساب کرابێ. شتی وا نیە. بەخوا ئەو نوێژ و ڕۆژ و زەکات و حەج و ئەوانەی کە ئەیکەی هەمووی ئەدرێ بە ئەوان. نەفامی بە زەرەرەکانی. یەعنی زۆر کەسێ نازانێ نەفامە بە زەرەرەکانی دوو زمانی، نازانێ چەند خەتەرە، نازانێ پێغەمبەر چی فەرمووە دەربارەی، زانایانمان چیان فەرمووە، زانایانمان ئەفەرمن یفسد النمام فی ساعە ما لا یفسده الساحر فی سنە، ئەو ساحیرانەی ئەیان بینن کەوا بڵاوە بوونەتەوە بەناو هەموو ئوممەتی ئیسلاما، بەناو هەموو گەڕەک و کوڵانەکانا، کە سەر لە خەڵک تێکەدەن، کە قوڕ ئەکەن بەسەر خەڵکا، کە بەینی ژن و مێرد تێکەدەن، کە فەساد ئەنەنەوە لە ناو خەڵکا، کە لە زەمانی ئیمامی عومەر دریاوە لە گەردنیان و کوژراون، ئەو ساحیرانە ئەوەنەی دووزمانەکان زەرەریان نییە، دووزمان بە سەعاتێ زەرەری ساڵێکی ساحر ئەدا لە ناو خەڵکا. کۆمەڵێکی تر لە زانایان فەرموویانە، عمل النمام اشد من عمل الشیطان، وتویانە کاری دوو زمان زەرەری زیاترە لە کاری شەیتان، چونکە شەیتان دیار نییە برا بەڕێزەکانم، تێ وەسوەسەت بۆ دروستەکا، وەسوەسەت بۆ دروستەکا و تۆ ئەتوانی اعوذ باللە من الشیطان الرجیم بکەی، زکرێ بکەی دوورەکەوێت و ئەڕوا، ئەی بەس. نەمام دێتە بەرامبەرت دائەنشێ دوور لە ئێوە ڕووتان تێ ئەکا وازت لێ نایەنێ نە بە اعوذ باللە من الشیطان الرجیم ئەڕوا نە بە زکر کردن ئەڕوا دێ دک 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 لەسەرت ئەکوتێ لە ناو مێشکتا دروستی ئەکا لە ناو دڵتا دروستی ئەکا تا بەینی خۆت و باوکت تێکەدا خۆت و برایەکت تێکەدا خۆت و ئامۆزایەکت تێکەدا خزمایەتی ئەبچڕێنێ قوڕ ئەکا بەسەرتا قوڕ ئەکا بەسەر خەڵکیشا. یەکێکی تر لە هۆکارەکانی دوو زمانی خۆشەویستەکانم ئەوەی کە ئەبێتە هۆکاری دوو زمانی هەندێ جار تۆڵەسەندنەوەیە. کابرایەک لەوانەیە بە نەزانین و یا بە زانین و شتێکی بەرامبەرت کردووە تۆش ئەتەوێت تۆڵەی لێ بسێنیتەوە ئەڕۆی لە قینە شتێکەکەی تەبعەن ئەمەیش زۆر زۆر خەتەرە. یەکێکی تر لە هۆکارەکانی دوو زمانی خۆشەویستەکانم خۆشەویستی دەربڕین بەرامبەر بە ئەو کەسەی کەوا قسەکانی بۆ ئەبەیتەوە بەس لە ڕاستیا تۆ دوژمنی ئەو کەسەی خۆ وا دەرەخەی خۆشتەوێ بەس خۆت دوژمنیت چونکە یەک ئەڕۆی گوناحێکەکەی لەلایە وە توشی گوناحیەکەی دوو دڵی ئەگۆڕی دڵی ئەگەنێنی سێ قین دروسەکەی بەرامبەر بە کەسە نزیکەکان یان بەرامبەر بە دۆستەکان یان بەرامبەر بە مللەتەکە. ئیسە کاربەدەست جاری وا هەیە ئەم مللەتە لەگەڵ مللەتا رێک و پێکە هیچ مشکیلەیەکی نیە حەقەکانیان ئەدا و ئەوانیش حەقی ئەوە دەن بەڵام خەڵکانێکی فیتنە خەڵکانێکی فەساد ئەکەونە ناو ئەو وەزعە تا وای پێکەن ئەو قینی لە خەڵک بێ حەقیان نەدا مافیان نەدا بڵێ ئەمانە خراپن بڵێ ئەمانە وان. تەبعەن ئەوە هەمووی دوو زمان هەمووی خراپەکار کردوێتی ئینجا مللەتیش قین لە ئەو هەڵەگرێ و ئیتر خۆتان نەتیجەکەی ئەزانن. یەکێکی تر لە هۆکارەکانی دوو زمانی خۆشەویستەکانم دانشتنی زۆر لە مەجلیسی خراپ. براکانم ئینسانی موسڵمان وەک چۆن ئاگای لە هەموو شتێکی ژیانێتی، حەساب بۆ نان خواردنی ئەکا لەبەر ئەوەی تووشی نەخۆشی نەبێ، حەساب بۆ سەرما و گەرما ئەکا، لە کاتی سەرمای زۆرا جلوبەرگی باش لەبەر ئەکا، لە کاتی. هەر وەزعێکە حەساباتی خۆی ئەکا، دەی ئەبێ بۆ دانشتنەکانیشت ئەبێ بزانی لەگەڵ کێ دانشی، خەڵکانێک هەیە دڵت ئەگۆڕن، خەڵکانێک هەیە تووشی گوناحت ئەکەن، تۆ لەگەڵیانە دامەنشە، تۆ لەگەڵیانە دامەنشە با تووشی موسیبەتت نەکەن. وە کۆتا سەبەب لە ئەسباب و هۆکارەکانی دووزمانی خۆشەویستەکانم خۆ بەگەورەزانین و فیزلی بەسەر خەڵکە. ئیمانداری ڕاستەقینە خۆی بە گوناحبار ئەزانێ دائیمەن هەر کەسێک چەنیە گوناحبار بێ ئەمەڵێ من لەو گوناحبارترم کێ ئەڵێ ئەو لەلای خوا پلەی زۆر لە من بەرزتر نیە کاتێ بەو شێوازە تەماشای خەڵکت کرد قەت فیت و فات ناکەی. ئاخر زۆر گرنگە براکەم ئا ئەم سیفەتە لە هەر هەموومانا هەبێ من. بە دوو ڕکاتی نوێژی سوننەت یا شەو نوێژی بە دوو ڕۆژی ڕۆژوو گرتنی سوننەت با خۆمم لێ نەگۆڕێ، بە دوو فلس کە بیدەم بە فەقیرێ با خۆمم لێ نەگۆڕێ، بە عومرەیە زیاتر یان حەجێک با خۆمم لێ نەگۆڕێ. ئە ئەوە وات پێ ناکا لە خەڵک گەورەتر بی، لە خەڵک بەرزتر بی، بەڵکو دڵەکەتە دڵەکەت. جاری وا هەیە کەسێک هەیە تەنها فەرزەکانی ئەنجامەدا و دیاریش نییە و زۆر خۆیشی بەرز ناکاتەوە بەڵام دڵی ئەوەنە پاکە ئەوەنە پاکە لای خوای تەعالا وەکو ئاوێنە وایە ئەوە لەسەرەوەی هەمووانە ئەوە دڵنیابە ئەوە دڵنیابە.